لەو کاتەی کە سزایەکانی ئەمریکا لەسەر وڵات ئێران سەپێنرا، حیدەر عەبادی سەرۆک وەزیرانی عێراق هەڵوێستی حکوومەتی عێراق لە پرێس کۆنفرانسی هەفتانەی دار ڕاگەیاند و هانگاوی ئەمریکای بە سزایەکی تند لە قەڵەمدا. ئێمە هاوسۆز نین لەگەڵ سزاکاندا بەڕاستی کاریشی پێ ناکەین، بە دروستیشی نازانین. هەڵەیەکی گەورەیە و استراتیژیە، بەڵام پابەندی بڕیارەکە دەبین بۆ پارێزگاری لەگەلەکەمان. چەندین بۆچوون سەبارەت بەم بابەتە دارژە بۆ چوون یەکەم شرۆڤەکارە سیاسیەکانی عراقی دەڵێن سزایەکانی ئەمریکا بۆ سەر وڵاتی ئێران لە کاتی خۆی داهات بەهۆی ئەوەی کە ئێران پابەندی بڕیارەکانی نێودەوڵەتی نەبووە. هذه العقوبات جاءت بعد جلسات او سزانه لكاتك دا سپينران پاجوي چندين جار بانگشتي ايرانيان كرد بو اويل سر ميزي دايلوگ دا بنيشت بو نهينكاني دوسي اتومي اشكرا بكرين بل عمليان ايراني لدانشتكان دا دور دا كوتوا برنامه اتوميكاني اشكرا نكد بو سزاكان لكاتي خوي دا هاتو ايما وق قراني عربي چاو ديران سزاكان با گنجاو دا بينين با چوني دوام لكولينوهي چاو ديرکان وابا ديار دخا كأم سزايا هاولاتيان نگران دكو دا صلات ايرانيش لە کاریگەریەکانی بەدورن حسار المفروض على الجمهورية الإسلامية أو سزاي لسر إيران سفينة تاقلية نبو للايان أمريكا و زوربي ولاتاني جروبروي بو نوا لراسي دا برياريكي حلب و هيج برجوانديكي بدوا و نبو تنانت دفركي بباريكي ناخوش قواسوتو هر و هاز زرر ببرجواندكاني أمريكا ولاتاني عربي و كوماري إسلاميش دا جيني لكوتاي دا أم سزاينا هيج لايانيك سودي لنا بينيت عراق بەهۆی سنوورە هاوبەشەکەی لەگەڵ ئێران وەک دەڵێن زەرەر و زیانێکی گەورەی پێدەکەوێت لە کۆتاییش کەمێکی بازەکە دەکەوێتە سەر ئەستۆی گەڵی عێراق لە بەغداوە نزەر عەبدوڵا دەنگی ئەمریکا